مامۆستا کە دەهاتین باس لەوت کرد کە نەوەت هەیە باشە دەمەوێت ئەوە بزانم نەوەکانت منداڵەکانی خۆ تا چەند نووسینەکانی تۆ لەگەڵ نووسینەکانت هاوڕێن و دەیخوێننەوە وەڵا من خۆم دوو کوڕم هەیە لەگە کچێک هەردوو کوڕەکەم خێزاندارن کچەکەشم هەرە ئاوا کچەکەم زۆر حەزی لە شعرە هەرچەندە جارجار ڕەنگە بینوسی بەڵام زۆر خۆی دەرناخە کوڕەکەشم لە خەریجی ئەکادیمیەی هونەرە جوانەکانە هەم لە پەیمانگەی هونەرە جوانەکان و دوای چووە ئەوەی کولیژی هونەرە جوانەکان ڕەسامە وێنەی دەکات کوڕەکەی دیکەم کە پارێزەرێکە محامیە ئیشی خۆی دەکات زیاتر بە دوای ئەو ئیشە کەوتووە زۆر گرنگی بەو شێوەی نادا بە ئەدەب و هونەرەکەی بەڵام ئەو دویان زیاتر زۆر باشە. مامۆستا شتێکی دیکە هەیە لە نێو هونەرمەندان و شاعیران و نووسەران بە شێوەیەکی گشتی باس لەوە دەکرێت ئەوانەی کە هونەرمەندن شاعیرن کەمتر گرنگیان بە خێزانەکە بە خێزانی خۆیان داوە کەمتر لەگەڵ عائیلەی خۆیان هەڵسان و دانیشتنیان هەیە ئەوە لەلایەن تۆ چۆن زۆر جار خێزان گلەیی دەکات بەێ بەێ من ڕاستیت پێ بلێم هەموو خێزاندارێک هەموو ژنێک گلەیی لە پیاوەکەی خۆی هەیە بە تایبەتی ئەگەر هونەرمەندە یان هونەرمەند نووسەریش بە شێوەکیش یانی هونەر نووسەر ئەوانە ئەو ژنە حەقی ژیانی هەیە حەقی ئەوەی هەیە تۆ لەگەڵ خۆت بیبەی بۆ سەفەر حەقی ئەوەی هەیە لە ماڵ کە دابنیشی هەر شتێک هەیە ینی مالێ باز بکەن و ئەوەی دەکەن بەس هەرچی نووسرە کتێبەکەی لە تەنیشتە خۆی دادنێ کە هاتەوە ئەوە خەریکی کتێب و ئەوانە دەبیتن یان هونەرمەندەکە دیسان خەریکی ئەوەی کاری هونەری خۆی دەبی بەڵام دەمینێتەوە سەر ژنەکە ئێستا خێزانەکەی من لەبەرەوەی کاتی خۆی هەر حەزی لێ بووە زۆر خوێندنەوەی هەبووە چیرۆکیشی نووسیوە کەم کەمە حەزی لە نووسەر بووە و ئایلەیەکی ئەوەش بوونە سیاسی بووینە زۆر زۆر ئەو بوارەی بۆ فرەوان کردوومە کە من بە ئارەزوو خۆم بنووسمەوە سەفەر بکەم بچمە دەرەوە یعنی ئەوە باشە بەس ئاگام لەوانی تر هەیە کە هیوا هەیە ئەسڵەن هاتۆتە سەر جیابوونەوەش بەڕاستی زۆر بەلێ وایە ڕاستە مامۆستا ینی بەپێ ئەو قسەیت بێ ئەوە زۆر گرنگە کاتێک ژن و پیا و هاوسەرگیری دەکەن ئەو بواری کە تێیدا کار دەکەن لە یەکتر نزیک بی بۆ ئەوی لێکتر تێ بگەن. بەلێ ئەوەش وایە ئێستا وەی من لەبەرئەوەی من کاری سیاسی وانەم زۆر کردووە هەر لە گەنجێتی ئەوانیش عایلەکەیان هەموو سیاسی بووە برایەکانی و سزنی ئەبوو هورێ بوو پێشمەرگاتی ئیتر لەگەل ئەو وەزعی ڕاهاتە کە ڕاهاتە لەگە منیش ڕاهاتە بێگومان ڕاستە باشە مامۆستا الحمدلله.